سلام علیکم. وا بەخێر بێ مام زەینەدین. استغفر الله. قوربانی دەم مام زەینەدین. بەخێر بێی. دامێنن مام زەینەدین. بێنە دەستی ماچ کەم بە قورعان ئەمە ئێمەشی شێت کردووە بە خۆیەوە. با بێتە ئێرە، با بێتە ئێرە مام زەینەدین بێتە ئێرە. وەرە ئێرە، وەرە ئێرە بە ساغەوە. وەرە بابە داومە. باوە لە منەوە دوور بێ، شێتی کردن. کاکە تەواو. کاک دام کوی؟ خۆش بی. هەر! ئەجی! یا الله، یا الله. پێویستە و جارە جنۆکەکە زۆر گەورە بی، زۆر بە قوەت بی. هەستە سەیرەکەم جنۆکەکە مخەبەڵە شێتە لە گیانیا. ئەجە چانە بووی؟ دام. چانە بووی؟ با با گەڕاوە ئەو شۆ گەڕاوە گەڕاوە. دیارە دیارە چ قۆڕت کردی کاکە. دەکا دەست درێژکە. دەست درێژ کردی. وچە مام زینە درست سەمای دەکەن. تاقیت بۆوە؟ ئەوەڵێ پیانۆ ژەنن. دانیشە. کاک سەعدی. ئەو ئینسانەزی زۆر ڕێک و پێک و بەدینە. زۆر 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 باشە. تشتەشی بە فێر و فرت ڕۆشتیە. نەمزانیە. یا تشتەشی زەبت کردیە. کاکە چت کردیە دەوە بلێت کاکی. یان عیلەشی کردیە چوچی خوای گەورە ئەوەی خۆش دەوێ ئەگە ئەو عیلەی بکاتن. ئەدی ئەدی خە. شتە خۆی پێ پیشاندە وەبی نەکاتن. یەعنی پارەی زیای وەرگرتووە؟ مامە گیان. چ قۆڕت ئەوها پێی دەچی. لەو ڕۆژیوە کە ئەتوم بەجێ هێشت یەک شتم کرد بەس سیارەکەم داوە سەعدی هیچ کەم نەکردیە. مەعالە تشەکت کردیە تو. وەرە ئەمنیش نیە زاوای خۆتم چ عەیبی تێدا نیە شتەکی ئەدەب سزاتیت نەکردیە شتەکی بێ مەعنا. سەعدی ئەو قسانە چیە؟ کاکە بۆ واز لەو نایەنی یا تۆ بۆ بیر ناکەیتەوە سەعدی هەموو شتێکی لە بیرە بۆ ئەمەو لە بێژووە ئەی غەدری لە بێژەن نەکرد؟ کا کا غەدری لە بێژەن ئەو غەدری لە بێژەنی بێژە غەدری لەوی کرد کا ئەی چجی نەکرد بەرینە ئەدا؟ یاخە کاکە پارەی لێ خواردم حەق خۆی بوو ئەوە زانی چە با مامە با تێت بگەینم ئەوە کوڕە خۆی کرد بە خۆشەویستەکەی فەقیرەی پارەی لێ بەرداوە کوڕەکە بێژەن هەتیوە. ئا برادەری ڕەشیدی ماوەک لێرە ئیشی دەکرد بابیشی نەمایە وەبزانم داگۆ داچی نییە لێی پارابەوە نەبوو دام دوعاشی لێ کرد باجی. ئێ لێی پارابەوە گوتی کوڕەکەم بەر بدە دوای کوڕەکە ڕای کرد ئێستاکە کوڕەکە کون نییە بستەی. لێشی خۆش نابێت. خۆی شارتەوە ئەدی کوڕەکە دەرێ لە مارێ نایەتە دەرێ ئەدی تەلەف داچ تەلەفۆنم دەکە دەگریا دەگە دوعا لێ دەکەم. بڕوات بێ سەعدی ئەڵێی سجنی ئەبەدیە لە ژوورەکەی خۆی ناوێرێ. ئەوجا نازانم ئەو مەوزوعەیە مام زەینەب دەبی ئەو مەوزوعە نەبی. ئیشەش گەلە غەرەت کردیە پێت برێم هەرچ بنیادەمە بە تەنیشت هێتیمی داناسی. ئەتو کو چ عیلە ئەوە لە گەوی کردیە؟ پارەی لێ خواردیمە. کاکە مامە زەینەدین دەزانی ئێ دە جنۆکەکان دێتەوە هادی کو بە خودای ئەها کاک دەهام هەتا عیسێبی ئەو هێتیمەی ساب نەکەی مەعەدەری خوای ئەو شەو یە قل بووە ئەو شەوی دادێ دوغ دێتنا ئاگادار بە. کورە هەموو خزمی وانە نە بەخوای دەزانی تێگەیشتی؟ کورە دا بۆ چت کردیە کاکە داوی لە بن دەکەم وەڵای چم کردیە؟ کاک سەعدی با ئەوەشی بیرخەمەوە کاک ئەو پیاوە تەنانەت ئەو پیاوە پێی پارەکەیش دێمەوە کاکە پارەکەی من ئەیەم. ڕاستە ڕاست باشە مام زەینەدین دەترسێم چونکە ڕەشیدیش وەبزانم دەیناسی ئەمیش دێرۆکانن دەیناسم جنیتە کلمەش کورە بابا باوکە گیان. چاوەکەم لێی خۆش ئەرێ بێ. ڕاوەستن با کورە لێی خۆ- با قسە چی بکەم دەڕاوەستن. تە قسە چی بکە بابی من دەی. ئەمن دایە مافی خۆم کردیە کابرا پای لەم خواردیە. ئێ تە تە. چ ساف بکەمەوە چ خاوین کاکە کەمەوە. دیارە حەزی لە جنۆکەکانە دیارە. کورە برایەکەم هێتیم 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 مەعنای چییە؟ ها؟ بەو خودایە خوایت دەکا لەگەی حساب نەکەی نییە مارد وێران دەبی. ئەرێ واللە. پێت بێ. چ بکەم پارەی بدەمێ زیاتر. ئی خۆی با بچە دووی. وەرە پارە ئی خۆی با بچە دووی. پارەی لۆ چییە ئی فەقیرەی خۆی با داچی بچە دێگۆ دووی. بەس نییە بێتە دەرێ کاکە. بە ئەو قورعان. کابرایە لە مارێ سجن بووە ناوێری. ئەوە کەژی ئەو هالێ ئەی کاکە دە. لێی خۆش نابم. قەت لێی خۆش نابم. ئەوە ئەوە جنۆکە پێی فێر بووە کاکە مادام ئەو جنۆکانە نی هەر بە مارێ خۆش فێر کا. بە خودای بە خودای جنۆکە بە هەمۆتە نایەتە کنت. تێگەیشتی؟ ئیلا هەقی ویە. ئەدی ئەرێ وەڵا. ئەگە هەقی توی بی لۆ ناسەزگەوی. کاکە ها؟ تەلەفۆنێکی تەلەفۆنێکی بۆ بکە. تەلەفۆنەشێ دەکەن پارەی لەمە خواردیە. کورە لۆ بێژەین دەکەن کاکە دیە گەردەنی ئازا بکە برێ کاکە تەو جارش کە. باش باش یەک پرسیاری دەکەم ئەگەر گەردەنی ئازا بکەم چا دەبمەوە؟ ئەرێ وەڵایی چا دەبیەوە. هەر گەردەن ئازاکردن نییە دەبی لێ بگەڕێی لۆ خۆی بێتەوە ناو خەڵکی کاکە لە ترسێت و ناوێری بێتە دەرێ. کاکە وازم لێ هینا تەلەفۆن لێ بکە تەلەفۆن لێ بکە وازم لێ هینا تەواو بە چا بمەوە. بێژان کوی باشە بێ عەقڵ. وەرە کورە وەرە وەرە تا دوکانێ وەرە. دە وەرە کوڕم دە وەرە. دە وەرە وەم ئابە دەهام هاتیە. چ ناوێری ها؟ ها هەلی دەترسێ درێ ناوێرم. لە موبایلەکەش لێ دەترسێ. کاکە ها ئەوە دەدەمە دەست دەهامی ئەوە دەدەمە دەست دەهامی بەخۆت قسە لەگە بکە. کاکە پێی بری وەرە دوکانێ دەی. بێژان مەترسێ ئێستا وەرە. مەترسێ مەترسەوە وەرە. ئێستا وەرە بری ئێستا. وەرە تەوە هەر ئێستا وەرە. دەی ئەوە چاوەڕێمە دەی. مەترسێ. هەدی کەم دەبنم. کوڕم لە چێی؟ ئەها فەقیرە دەێت لە چێ بم هەر لە مارێ سجنم. کوڕم هەر ئێستا یەکسەر وەرە دوکانی من. بیدەم. تەواو تەواو ئەوە دێ. دەی خواحافیز خواحافیز. مامە ئێستا دێت.